ئەمن ئومێد دەکەم یەک شتی بابم دەجێڕمەوە کە دڵنیامە بابم یەکێک دەبیلەوانەیە کە خوای گەورە ڕەحمی پێ دەکا لەبەر چ لە کۆچڕەوەکەی کە ڕۆیشتین ئەمە ئەو وەختی وەزعمان باش بوو تەبیعی وەزعی مادیمە بە کێرفدا ڕۆیشت یەکەم جار خراپ بووین دوایە باش بووین دوای خراپ بووینەوە کاتێککە بابم نەخۆشکەت و چکەم و چەشتی نەبوو دە منداڵی هەبوو پێنج خوشک و پێنج برا بووین ئیدی مەساریفەکان زۆر بوو ئەوەی هەمان بوو فرۆشتمان دوایە کە پاش ئەوەی ئەم بوومەوە دکتۆر وەزعی مادیمان باش بووە یعنی بەو شێوەی بوو لە کاتی هەبوونی بووین کە کۆچڕەوەکە ڕوویدا ئەو وەختی وەزعمان زۆر باش بوو دوو لۆری هینۆمان هەبوو لۆریەکی دا نەزمەدینی گوتی نەزمەدین بڕۆ خزمەکانی جێمەدیە سوارکە واز لە مار و شتی بینە ئەشەو مەشێ واز لێبینە بڕۆ خزمەکان لەو لۆلێ بارکە لۆریەکیش ئەمە لە مارێکە جیرانمان و خزممان و یعنی ئەمن کە کوڕی بابم بوویمە واللهی هەتا نزیک حاجی ئۆمەرانی ئەمن لەناو لۆری بە پێوە ڕاوەستایمە یعنی لۆری جێم نەبوو لێ دابنیشم تەسەوڕ بکە یعنی چەند کابرایەکی حەزی لە خێری و لە پیاوەتی و لە چاکەی بووە یعنی نەک هیچمان نەبرد نەک مارمان نەبرد کە من کوڕی بی بوویمە جێم نەبووە دابنیشم لە بیرمە بە پێوە ڕاوەستا بووم لە ڕوکنی لۆریەکەی بەڕاستی کەسانی باش و ئینسانی باش لەو مووقفانە بەدەردەکەن یعنی بابم قەت مادەی لەکنەوە نەبووەتی جانی عالمێ گرنگە لە بیرمە جیرانێکمان هەبینایی مامەولی خەساب بوو ئێستا وەفاتی کردیە خێزانەکەی ناوی مریەم بوو ئەوانە لەگەرمان هاتن یەکەشت کە هەبوو جیرانەشتەکەمان هەبوو لە پشت ینی هەر لە مەنتقەی مەبوو ئەوانیش ساریان نەبوو کوتی وەرە سوار بن برێن ماری داپیرم و خزمەکانی خۆمان و ینی مهمە لەو ڕۆژەیدا کابرا ئەشای خۆی نەباتن خەمی خەڵکی بیتن لۆیەکە و لە ڕۆژی تەبیعی لە ڕۆژی ئازادکردنی کەرکووچێ بابم فڕنیەکە بوو نایک وەستا کەریم بوو گوتی بۆرە نانی دروستکەن لەو پێشمەرگەی چەند ئارد و نەفتی کڕی یعنی ئەو ڕۆژی ئازادکردنی کەرکووچێ ئەمن بریندار بووم برینداربوونی من هۆکارێکی زۆر باش بوو بابم بەهەژێنیتر ئەمن و ئازاد و شاخەوان کە ئامۆزای بابم بوو توش بە حادیسەکی ئەمە کوردایەتیمان دەکرد چونکە ئەمنە وەختی نەوجەوان بووم گەنج بووم یعنی ئەو وەختی خەڵک ئەو کوردایەتی ئەو حالە نەبوو کە دەرین کوردایەتی تامی هەبوو کوردایەتی لەزەتی هەبوو پێشمەرگە ناوەکی پیرۆز بوو خەڵک ڕسمی لەگەردەگرت لە بیرمە خزمەکمان کە لە شاغ بوو هاتبوو خوارێکە هەموو ینی ڕسمەشی مامەڕیشەی لە قەڵاتێ بوو خەڵک دەچوو ڕادەوەستا سڕێ دەگەر ڕسمی لەگەر مامەڕیشەی دەگرت